پەردەی چوارەم، شەمش خوای خۆری بەتین بە گێڵگامێشی وت، لەگەڵ هاوڕێکەت ئەنکیدۆ بڕۆ و لەگەڵ خومبەبە بەشەڕ بێن. کردویانە بە پاسەوانی سدر. لە ئاستانەی مندا خومبەبە زۆر تاوانبارە، ڕێکەون و خەڵتانی خوێنی بکەن. گێڵگامێش گوێی لە وتەکانی خواوەند بوو. دلێر و جوامێرەکانی هۆزی بانگ کرد و لەگەڵ ئەنکیدۆ ڕۆشتە تالارەوە و گێڵگامێش بە جوامێرانی هۆزەکەی وت. خواوەند ئێمەی بانگ کردووە تاکو لەگەڵ خومبەبە بە شەڕ بێین. ئێوە ئەی گەل و هۆز ئاگادار بن. ئەوسا لەناو کۆڕەکەدا پیرترینیان هەڵسایە سەر پێ و بە گێڵگامێشی وت، شەمش، خوای گەورە هەمیشە خۆشەویستی خۆی گێڵگامێشی مەزن و پیرۆزی پاراستووە. دەستە بەهێز و پارێزەکانی لێت دوور نین، دەتپارێزێت. خومبەبە پاسەوانی ئاکار پەستی دارستانی پیرۆز خوڵقاوێکی زۆر ترسناکە، شەمش کە تۆی بۆ جەنگ لەگەڵ ئەودا بانگ کردووە، هاوڕێیەتی هاوڕێکەتی پێ بەخشیویت و پارێزگاری لە گیانت دەکا، ئەی شای مەزن، تۆ ئەی شوانی ئێمە لە بەرامبەر دوژمندا پەنامانی. ئەوان جوامێرانی هۆز و تەلاریان بەجێهێشت و ڕۆشتن. گێڵگامێش بە ئەنکیدۆی وت، ئێستا دەچین بۆ پەرستگای ئلکەمخ و بۆ لای ژنی پیرۆز، با بڕۆین بۆ لای لای ڕیشد، بۆ لای خاتوونی دایک، ئەو بەرچاوی ڕوونە و داهاتووزانە. با بچین بۆ لای، با هەنگاوەکانمان فەڕین کات و چارەنووسمان بسپێرێتە دەستە بەهێزەکانی یەزدانی خۆر. دەچنە پەرستگاکە و خاتوونی دایک ئافرەتی پیرۆزیش دەبینن. ڕیشد دەنگی ڕۆڵەکەی دەبیسێ و بە گێڵگامێش دەڵێ. میهرەبانی و خۆشەویستی شەمشت لەگەڵدا بێ ڕۆڵەکەم. پاشان چووە بەرگدانی پەرستگاوە. کە بەرگێکی شادی لەوێ بوو، لەگەڵ خۆی خشڵی پیرۆزی هانی و هاتەوە. بەرگێکی سپی پۆشیبوو، قەڵغانێکی لەسەر سینە و تاوەیەکی بەسەر سەرەوە بوو، پیاڵەیەکیشی پڕ کردبوو لە ئاو و بە دەستیەوە بوو. ئاوەکەی بە زەویدا پاشی و چووە سەربانی پەرستگا. لەو بەرزەوە بۆنی خۆشی بوغوردی دا بە لووتی ئاسمانا. گەنمی نەزری پژاند و دەستەکانی ڕوو بە شەمش خواوەند بەرز کردەوە. ئەی خواوەند بۆچی ڕۆڵەکەمت وا لێ کردووە، دڵێکت پێ داوە نەترسە، هەتا تاوێک ئارام ناگرێ. ئەی شەمش جارێکی تر ئەوت هان داوە هەڵت گیرساندووە بۆچی؟ چۆن ئەتەوێ ڕێگایەکی دوور و پڕ مەترسیەکان بگرێتە بەر؟ ئەو ڕێگایە کە کۆتاییەکەی لانەی خومبەبەیە. لەگەڵ جەنگاوەرێ ڕووبەڕوو ببێت کە نایناسێت. ئەبێ ئەو ڕێگایە تەی کات کە نەیدیوە. لەو ساتەوە گێڵگامێش ڕێگاکە دەگرێتە بەر تا ئەو کاتەی کە دێتەوە، تا ئەو کاتەی کە خومبەبەی تاوانبار دەشکێنێ. تا ئەو دەمەی ترس و هەراس ئەم مەڵبەندە بەجێ دێڵێ، ئەی شەمش ژینت وابێ ئەگەر دڵخوازت خواست ڕووت تێ نەکا و لێت دوور بگرێ. تا بەم جۆرە ئەیە هاوژینی تۆ بخاتە بیری گێڵگامێش، ژینت وابێ ئەیە بۆ ژوانی خۆی ڕێت پێ نەدا، تا دڵت هۆشیار بێت و شاگێڵگامێش لە بیر نەکەیت و بیپارێزیت تا سەرکەوێت و لەم نەبەردە بە سەلامەتی بێتەوە. بەم جۆرە ڕیشد خوای خۆری گازە دەکرد تا یارمەتی ڕۆڵەکەی بدات. پاشان لەسەر بانی پەرستگا هاتە خوارێ و ئەنکیدۆی بانگ کرد و پێی وت. ئەی ئەنکیدۆ، تۆ شادی و ئارامی منی، گێڵگامێشم بۆ بپارێزە. بۆ شەمش خوای مەزن و کوڕم گێڵگامێش قوربانی بکە. ئینجا بە جووت کەوتنە ڕێ، بە جووت بەرەو باکوور ڕۆیشتن. کوێستانی کڵاوەبەتەم لە دوورەوە لێیان دیار بوو. توولەڕێیەک دۆڵی تەنگی ئاستانەی دەبەستەوە بە دارستانی سەدری پیرۆزەوە. وەها کە تاپۆی دیمەنی دارستان لە ژێر ڕکێفی چاویانا بوو، خێوەتیان بەجێ هێشت و لە ئاستانەی خوایان نزیک بوونەوە. پاسەوانی خومبەبە لەوێ بوو. پاسەوان لەبەر دەرگا چاودێری دەکرد. دەرگاکە شەش جار دوانزە ئەرش بەرزە، دوو جار دوانزە ئەرش پانە. بە ئەسپایی و پەنامەکی لە دەرگاوانەکە نزیک بوونەوە. قاپیەوان لە ڕووپۆشە حەوتلایە جادوویەکەی تەنیا یەک بەرگی لەبەردایە و شەشی تری داکەندووە. ئێستا ئیتر ئەیانبینێ وەها وەکوو گایەکی وەحشی بۆڕەی لێ هەڵدەستێ و بەرەو ئەوان تاو ئەدات و بە قڕە و سام بە سەریانا دەنەڕێنێ و دەڵێ، وەرنە پێش تا بتان کەمە پارووی لاشەخۆرێک. شەمش خوای بە بریقەی خۆری بەتین و بەهێز، پارێزەری جوامێرەکان دەبێت، تەلیسمی ڕووپۆشی دەرکەوانی لەناو برد و هەڵی وەشاند. نینیب، خوای تووڕەی شەڕ، هێزی بەخشی بە بازوویان، دێویان ڕمان، دەرکەوانەکەی خومبەبەیان لەناو خوێندا تلان. ئەنکیدۆ دێتە قسە و زاری دەکاتەوە و بە گێلگامێش دەڵێ، ئەی میهرەبان، ئیتر نامانەوێ لە دارستاندا لە تاریکی دارەکاندا ڕێگا بکەین. ئەڵێی ئەندامەکانم وەستاون و دەستەکانم لە کار کەوتوون. گێڵگامێش بە ئەنکیدۆ دەڵێ، بێ هیمەت و ترساو مەبە. خۆت لە پێ مەخە. ئەبێ لێرەش زیاتر ڕێگا بکەین، ئەی هاوڕێکەم، تا ڕووبەڕووی خومبەبە دەبینەوە. مەگەر ئێمە نەبووین قاپیەوانەکەمان سوور کرد؟ مەگەر ئێمە هەردووکمان جەنگاوەر نین؟ هەستە تا ڕووی کەینە هەردی خوداکان. گیان و ئەندامت بسپێرە شەمش، تا ترست هەڵوەرێ و بڕەوێ، تا دەستەکانت بێنە گۆ. باوەڕت بە خۆت هەبێ و ماڵئاوایی لە ترس بکە. هەستە ئەمانەوێ بەیەکەوە هەوڵ بدەین. شەمش، خوای خۆرەتاو لەگەڵمانە و هەر ئەوە بۆ ئەم شەڕە بانگی کردووین و دەمانپارێزێت. مەرگ و نەمان لە بیر خۆت بەرەوە و تا ترس و دڵەڕاوکێ لە بیرت بچن. ئێستا ئیتر لەم دارستانەدا وریای خۆمان بین و تا ئەو زۆرە زەفەرمان پێ نەبا و هێرش نەیەنێتە سەرمان. هەر ئەو خوایە شەمش کە تۆی لە شەڕی ئێستاماندا پاراست، کە تۆ دەگرێتە پەنای خۆی، وا بێت کە لە وڵاتانی ئەم خاکە دابەزیوە، ناومان بنێن؟ پاشان هەردوو کەوتنە ڕێگا و چوونە دارستانی سەدرەوە و وەستابوون و هەناسەیان دەرنەدەهات.